خاڵە بەس بەگوێی مامۆستا ڕێبوارە قسە مەکەن سوپاستانەکەم بەڕیز ناوەکان ئەڵێن کارە سەرێکە بۆ مامە فاروقی خۆشەویست لە وڵاتی سوید کاکە ڕەوەز کاکە خولە و کاکە داراوە ناخەشمان بێچوو لەگەڵ کاکە چیندی برامان مامۆستا چیندی ها کارە مسڵمەرەکە ئێ ها ئەکۆردەوە زیایکە مایک ئەو ناوانە کوان ناو ئەی وەی زۆرنایە زۆرنایە لە پێش ماڵی لەیلایە ئەی زۆرنایە زۆرنایە لە پێش ماڵی لەیلایە یاخوا مبارەکی بێ ئەوەی لای تۆ زاوایە خاڵە فاروق بەخێر بێ ئەڵێ لە ئەڵمانیا لە سوید ها ها قوربانێ هەی بە شێخی لە مەرقەدی بە مام ڕەزای مەشەدی یەکون و سوور لە بەهاری بەڵای بڕی وەسەدی ئەی حەوت ساڵان دەستی من بووی کەی خراپەت لە من دی نێوانی سینگ و مەمکەت بە عەینی کارگی لەمدی ڕەبی نەمرێ کاک سەروەر ئەنجا کردم بە کوردی بە خۆشی خاڵە جێگر بەڕاستی هونەرمەندی کاک فاروق دەدوێنم ڕەبی نەمرێ سویدی ئاغای من کاک فاروقە پایەدار بێ سویدی. يلا هەی یەکشە خەڵکی چالوسا چالوسا چەلوسا چەندە جوان و چەند خەڵکی چالوسا چەندە جوان دەڵێ ماوێکانێ بم ماچی بۆ ببورە ئەدەڵێ ماچێکم بەرێ بڵێ لە من ببورە سڵاو لە سوورەی مول سڵاو لە مورەی بەندە ئایدی تۆیە شەلەگە وازم لێ بێنە ئەندەی لێم لەسەر خۆیە ئەو ناوانە لە شوێنە هەمووی بەخۆشی تۆیە دەنگی دۆڵە زۆر نایە زۆر نایە زۆر نایە لە پێش ماڵی لەیلایە دێ ماچێکم بەرێ دڵێ بۆ دەنگێنایە دڵێ بۆ دەنگێنایە. هەی جوتێک وارد بۆ دەکڕم دادڕ و لەعل و مەرجان شەقەل لە کوڵمان دێنم دەرزی دەمانچەی دەرگان بە تاوڵێک و دەگیسکێ باز دەبم دەچمە کوێستان بقڵێ دەکەم بە مێری بۆ خۆم بەی دەبم بە شوان تاکە گرمەی لێ بێنە با بکەومە سەر بندا دەستی خۆش لەو نەناڵێ ڕەبی خۆش بن مەردکیان شاد بن لەو عەشیرەتە عەشیرە کوێلەکەیان ئاغای من کاک دیلمانە لە خۆشی مامە کاروایە. هەیە سم ماچینە دەرێ ئەو لەبەر دەرگایە دەڵێن ئاوێنەی دڵان دەبوو یار لێرە وایە لێوان لەبەر کاچی بوو لێم ناکا مەرحەبایە ناوی هەمووی دەیێنم هەرچی لەو گادەیدایە بۆ کۆچەر و ڕەوەش خۆش بنەو دوو برایە سڵاو لە مامە ڕاستی دەڵێ بۆ دەرگیرایە خۆش بێ دیار هەورامی چی هەورامی دنیایە ناوی زریان و فریاد ناوی هەردووکی تیایە مامە پاڵە بەخێر بێ سوورەی موسی تێدایە سڵاو لە خاڵە سەروەر ماکوانیشی تێدایە بۆ خۆش بێ هەڵوە شێخە هەرچی شێخی دنیایە مژدەی دەلاک لێرەیە شوانەی شێخ عەلیم لایە دیلمانی وێڵەکە دڵی جێگری میدیایە لەگەڵ کۆسە دەڵێم ناوی ئامانجی تیایە. هەی ڕەنیە لەگەڵ دریبکە بۆ بە قەندی ئەمریکا کار لە خودا چاکی نەکا ئینجا پەلام لێ مەکە دیتە چی کرد لەو ناوە جەنابی سەروەندەکە بۆ هەڵۆی شێخ هەڵکەوت دەڵێن یەکێتیە خۆشی مژدەی دەناکە بۆ شوانەی شێعەلی دەڵێ بەندی بۆ سازکە ئاغای منە کاک ڕەوشت بە نووری پاکی مەکە بۆ دیلمان و کاروان عەشیرەتی وێلەکە کاک پارو بدەلوێنم باگ لە یەم لێنەک هەی باگ لە یەم لێنەکە هەی بژی بژی تایبەت بۆ کۆمپانیای سکای بەرشەلۆنە هەیەرمەی مامە خەلانە درێی ڕەزی شنیانە تۆ دەردی من دەرمانە شێ مامە بەخێر بێ سڵاو بێ لەو ناوانە بۆ چەلەنگ و دەعا بۆیان دەڵێم لێرانە سڵاو لەو هەورامیە یەعنی مامە گۆرانە ئەو ناوانە زۆر زۆرن بەوەی نێوی قورعانە بەڕێزی شێخزایی سڵاو بێ لەو شێخانە ماکوانم خۆش دەوێ سوورەی موسیش میوانە کاک دیلمان وێڵەکەی ئەمشەو باقی ئەوانە دەنگی دەوڵ و زۆر نایە زۆر نایە زۆر نایە لە پێشماڵی لەیلایە یاخوا مبارەکی بێ ناوی کۆچەری تیایە سڵاو لە خاڵە شوانە و کۆسرەتی دۆلارەکەم لایە ها دەزانم چێزیەکەی بۆ درا و مڵکەکەی دەزانم چێزیەکەی بۆ درا و مڵکەکەی ئافەرین خاڵە گیان بەخوا جوانی لێ دەدەی ڕەبی نەمرانە و نەمرێ ئەو بەندەی کەشکەش بکەی ئەو شەپقەیە ماچ دەکەم کە تۆ لەسەری دەکەی لەگەڵ مامەکارەدا وایە بەمرادت بگەی خۆشی مژدەی دەلاکە بەخۆی و بە پەیجەکەی یاخوا لای بارانی کەن بەخۆی و بە پەیجەکەی ڕەبی نەمرێکان ڕاستی باگ لێم لێنەکەی بۆ کارمان و دیلوانە بۆ دیلمان و کاروانە بۆ عەشرەتی وێنەکەی ئاغای من کاک ڕەوشتە باگ لێم لێنەکەی زیندە بە خاڵە جێگر جوانی بەندان جوور دەکەی ڕەبی چەلەنگی نەمرێ مەلا دوعای بۆ بکەی بە خۆشی کاکە چیم دی بۆوی دەڵێم پەیاپەی بۆوی دەڵێم پەیاپەی هێی ئایا دێتەوە لە کانی ئەشقم بە چاوەکانی هەولێری لەسەر گێڕم تا دێتە سلەیمانی باسنی بە قوربان بێ تا دێتە ڕەشەکانی سڵاو لە خاڵە دیار نەڵێی ناوی نانی مامە داسان بەخێر بێ ئەم شەو دەی لێم گۆرانی ئەو بە خولان ناساوە بە ئیمامی ڕەبانی ڕەفیقی مام چەلەنگن هەمووی بەخێرانی خۆش بێ دیارە و رامی زریانی بۆ منانی هەی بۆ بەڕێزی شێخزایی ماسەکەم چاوەکانی هەی چون بەڕێزە لای خۆشە یادی سەنگاویەکانی هەی داو ماکوان بەخێر بێ دەڵێ ناوی نانی دێمەوە سەر مام شوانە چونکە لە شێخەکانی شوانەی شێعەلی نەمرێ کۆچەرم بە مەرزانی کۆسرەتی دۆلارەکە مامە ئاماژ نەشانی چیایی مام کەریم نەمرێ ئەوها دڵێم گۆرانی لە بۆ هەڵۆی شێخەڵکە و هەر بە یادی نۆکانی هەی کاک ڕێبوار مەلازادە مامۆستای مامۆستاکانی هەی پێویست بە تەعریف ناکا یەکەمی لە سلەیمانی هەی سوورەی موز بەخێر دێنم ئەوها دەبێ گۆرانی لەبەر خاڵە پاڵەیە نەڵێی ناوی نەزانی سەروەرم بەخێرانی بەسوود لەگەڵ ماکوانی خۆش بێ گۆرانە و رامی مامە چەلەنگ لە شانی کاکدارەوانی ئاغا و پێشکەشە بە دیلانی. زەردا دەڵێی لیرەیە ماڵیان جیرانی مەیە زەردا دەڵێی لیرەیە ماڵیان جیرانی مەیە لە بەراو چاوەی دەمرم چاوی جوانی لەم نەیە لە بەراو بەژنەی دەمرم چەند بەلار و لەنجەیە زاری چووکی دەرکەوت چووکە دەڵێی بستەیە مەمکی هەر دەڵێی گونکە سنگی دەڵێی بنەیە وا لە شاری سلێمانی جوانێکی ئاوا هەیە مەمنونم خاڵە کۆسرەت ئەو بەندەم بۆ ئێوەیە. کەریم خۆش بێ بۆ من برای گەورەیە بەخۆشی کاکچیم دییە و بۆ چلەنگ و دەعەیە بۆچیم دی و چرەنگە بە سڵامەتی دەعەیە ئەمرێ ماکوان هەورامی دەیڵێم ئەو کەلیمەیە کاک ماکوان و کاک سەروەر ڕێزی تایبەتی ئەی دەڕوا ئەم دەڕوا هەر دەڕوا یارم دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ یان خۆشی وەڕوان دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ تازە دۆستێکم گرتووە لێم کەوتۆتە سەر پێڵێ دۆستێکم گرتووە لێم کەوتۆتە سەر پێڵێ مامەکەرە و کاک ڕەگەز ئەو مەیدانە بکێڵێ بەڵام بەجێم نەهێڵێ. خۆم دەکەم بەرنێکێم و دەبم بەلوتەوانە هەر کاتێ گوڵم مردن بەینی مەمکی قەورانە کارە ئەوم جوان لێدا لەو پۆستە و باڵەبانە سڵاو لە وێڵەکەی یەعنی مامە دیلمانە فریاد و زریانیش ئەو هەورامیە میوانە لە بۆ پاڵە و ڕاستیە ماچ دەکەمە و چاوانە سڵاو لە سەروەر و بەجووت لەگەڵ ماکوانە بۆ دەعا و سوورەیە بەڕێزە و خانەگانە مژدەی دەلاک لێرەیە سڵاو لەو دەلاکانە بۆ شانی شێعەلی ڕەفیقی حەفتاکانە کۆچەر و کۆستەتیش ئەو دۆلارە میوانە کاک سەروەر بەخێر بێ ئەڵێن لە هەندەرانە ئامانجی مەم حاجی ئامانجی مەم حاجی بە یادی بەرخەژیانە هەر بە یادی قەیوانە چیایی مام کەریم نەمرێ سڵاو بێ لەو ئەوانە عید میلادی شەلەنگە گۆرانە بۆ قورعانە شەلەنگ ئاگاو لە خۆ بێ نەبی بە عەرەبانە نەبی بە عەرەبانە. الله عيش غمارك وجواني دلي ماقي قعلاني عيب اليزان يا جواني بملويني يرزاني كارز الميل بينا توسيتا بياني داخلي لي بلقا عيش بمرزاني بجول لغل كارواني ماجدك وشاوكاني سلاو لما مديلان دلي ناويناني ما مدسان ليريا بۆ تۆی دەڵێم گۆرانی بۆ ڕەوەشتی دەڵێم یادی یادی بە یادی کانی ئەو ناوە بۆ دەڵێم دەیلێمە تا بەیانی بۆ یادی عوبێدە ئەویشم بە مەرزانی سڵاو لە هەڵ شێخەڵکە وەرە بە یادی کۆکانی سڵاو لە بەڕێزە و چونکە لە شێخەکانی لەگەڵ مامە دیلانی ئەسڵە بۆیی. الله بجي اي دموت داني وردي وقبرنجي صدريا. یار مەخواز بێنی یارم رازی نەبوو نەکریا دەراز و بەڵێن ڕەت بوو دەتگوت کێوی بەفریا ئەژنۆ دەشەوی پێچوو شوو کرد و بە مێر بریا لە ڕۆژ دوای شووکردنی عەباکەیدا بەسەریا سڵاو لە مامە فاروق سڵاو لەو سویدیە یادی ڕێباز و میلان ئەم شەویش یادگاریە مامە عەزب بەخێر بێ پێم نەڵێ دەنگینیە ئامانجم خۆش دەوێ یەعنی ئەو کەنەدیە تایبەت بۆ سوورەی موز با نەڵێ دەنگینیە تایبەت بۆ سوورەی موز با نەڵێ دەنگینیە بۆ ڕەوشت و کۆچەرە ئەم شەویش یادگاریە یادی حاجی جەمال دەمێکە مەیلی نییە دەمێکە مەیلی نییە. هەری ئامینێ جوانە چاوی شەهێنە گەردنی وەک ئاوێنە جواناوی شەهێنە گەردنی وەک ئاوێنە ئاوەدان بێڕەنگێنە ئەو چاوە بمدێنە ئەگەر ئەمنت خۆش دەوێ جار جار کۆڵمانت بێنە مەمنونی کاک بیلمانم کاروان دڵم مشکێنە بە یادی وێلاکەی یادی شەهید حسێنە بە یادی وێلاکەی یادی شەهید حسێنە دیسان بە یادی جاران خۆشی دەکەینەو شوێنە بۆ فریاد گەچێنەی نەڵێ ئەمنت نەدوێنە مامە ڕەوش دەدوێنم گورزی قەڵا ڕوخێنە بۆ خۆشی خاڵە فاروق بەرقە دڵی مشکێنە بۆ فاروق و بۆ دەستان بەخوا دڵیان مشکێنە. ئامینێ شیرنە وەک زلوبیایە ئەو چەند لەگەڵمانایە دەوای دەردەممانایە بە خاوی بەکارنایە یادی حاجی جەمالە ئەڵێن لە هۆڵەندایە خۆشە بوو لەگەڵ کۆچەر ئارەقی بخواردایە کارە جوانم بۆ لێدا پلوماریم لەلایە ئەم شەو ناوی لێنم هەرچی لەو گادرایە بۆ کارە وێڵەکەی لێی دەناچێ بەزایە بۆ کارە وێڵەکەی لێی دەناچێ بەزایە یادی شەهید حسێنە سەد بریا ئەو بمایە ئەو گۆڕە پڕ بێ لە نوور کاک حسێنی تێدایە کاک ڕێبوار مەلازادە پێو چۆنە لەو هەوایە ئەوە جێگر بۆ دڵێ چون وێڵەکەی نایە من باشم بۆ نایە بەوەی کەم بە تەنیایە دوو فیشەک نەتەقێنێ جێگر باشی بۆ نایە جێگر باشی بۆ نایە. دەترسا عەزێتی بەم ئەگەر خوێنی لێدێنم چون گەعدەی کاک چەلەنگە بەدڵ بۆی دەخوێنم هەتاکۆ ڕۆژی مردن خێڵی میدیا حسێنم هەتقەت ناویان ون ناکەم تا لە دنیا بمێنم جێگر جوانم بۆ بڵێ من فیشەک دەتەقێنم کۆسرەتی دۆلارەکە بە مەردی دەحوبێنم پێی دەڵێن دۆلارەکە و گەڵایەکی نابینم گەڵایەکی نابینم. ئاڵایە خۆشە بوو لێرە بواە دوو ددانی تەڵایە ئەم شەو جوانێ بۆ دڵێم مەلازادەی تێدایە کاک ڕێوار مەلازادە خۆش من ئەو مامۆسایە بۆ سەروەری دەوەنا بۆی دڵم لەو هەوایە کاک سەروەریش بەخێر بێ ئەویش لە هۆڵەندایە ناوی هەمووی دێنم بەوەی کەم بە تەنیایە مامە ئاماژ بەخێر بێ ئەڵێن لە کەنەدایە. یادی بەرخەکەی خەیوان سەد بریا لێرە وایە ئەی خۆشمەوێ مامە ئاماش ناوی دیلانی تایە لە بۆ مامە دیارە بەندەی لە خزمەدایە مامە فاروق بەخێر بێ ئەڵێن لە ئەوروپایە خۆشمەوێ مامە فاڵە ناوی ڕەوەشتی تایە لەکوێیە سوورەی مووس بۆ بەبەر چاوم نایە ئەی لەگەڵ گۆران ئەورامی خۆش بنە دوو برایە هەیەوی شوانی شێعەلیە زووسکی چاکی دەلایە خۆشمەوێ مژدەی دەلاک لێو چۆنە لەو هەوایە لە بۆ هەڵۆی شێخەڵکە و بەندەی لە خزمەدایە بە یادی شێخ لاورە ناوی لە نێو ناوایە هایکا چێنەری نۆکاری سەد بریا لێرە وایە هەی نابێرم دەنگڵ بێنم بەلازادەم لەلایە بۆ کۆرە و بۆ دیلمانە خۆش بنە و دوو برایە کۆسەتی دۆلارەکە بەندەی لە خزمەدایە بۆ بەڕێزی شێخزایی ئەو سەنگاویەم لەلایە هەی یاساییشی سلێمانی چەند کەسن لە دنیایە هەی دەلێدە مامە کاروان کاک ڕێبواری تێدایە لە بۆ مامە ڕێبوارە بۆ من وەک مامۆسایە دایمە مامۆسایە. سلام آغاي مريم أب مريم حي مريم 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 نوري شاوم يزيد يم صار لدوان زي الشري جواب من يرب وخوم دم جل براو شاو دم ربك هلي دير يا ولم آدم جلن كي خوشا أو مريم أي بوضليم والله بشي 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 شو معنى كاكا داستاني خوشويس هەی دەوای دەردەکەم زێنێ ڕەبی عەمرێ لەمێنێ سەد خۆزگان بەو بایە بێ خۆی لە مەمکی دەخشێنێ کاک ڕێوەر مەلازادە نەڵێ باشی ناخوێنێ بۆ خولە و دەسانە جێگر ناویان دەیێنێ سڵاو مامە شەڵەنگ نەڵێ ناوم نایێنێ چی میوانە بەخێر بێ هەمووی بەخێر دەیێنێ دیلمانی بێڵەکە ئەگەر دڵم نەشکێنێ بەخۆشی مامە شەڵەنگ یەک دوو فیشەک دەخێنێ یەک دوو فیشەک دەخێنێ. ئەی زەردە دەڵێی مۆیە ماڵە بابم شەو مۆیە خەڵکی شارەکەی کۆیە چاوی دەڵێی هەڵۆیە ئەو بەندەی بۆ دەڵێم هەلی مەمەشت و نۆیە کوێڕا و کارەی ساز کرد بەو گەرماینی وەڕۆیە بۆ کوڕی شێخەڵکەوت بە خۆشی کاگەڵۆیە بۆ مژدەی دەلاکە ئەو بەندە بەندی تۆیە بۆ دیلمان و کاروان چاوم لە لوتفی تۆیە بۆ دیلمان و کاروان چاوم لە لوتفی تۆیە. هەڵۆ تاوە تاوە ئەی باریکەی ئەمرۆ قەیتان هەولێ داوە بە چەندان پشقەڵاو لەسەر گێرم یەکەم جار ماڵی خۆمان ئەو ڕیشەی دەیڵمەوە ئیتر لێی نادەم گوێزان تەرکی خواردنەوە دەکەم ئیتر نایەم بۆ لای دیلمان. کاکە لەشتان ساغ دەستان خۆش ئیستا عەلەیکم.